بینەران بیسەرانی خۆشەویست، ئەم کاتە و گشت کاتێکتان شاد و بەختەوەر. خۆشەویستان وا جارێک تریش لە بەرنامەکەتان بەرنامەی سایکۆ بە یەک دەگەینەوە، هیوادارین ئەڵقەی ئەم جارەمان جێگەی ڕەزامەندی هەموو لایەک بێت. خۆشەویستان ئەڵقەی ئەم جارە تەرخان ئەکەین بۆ وەڵامدانەوەی هەندێک لەو ئیمێڵ و نامانەی کە بەدەستمان گەیشتووە. بەڕێزێک بە ناوی نمەی باران ئەڵێ سەلام علیکم دکتۆر گیان، کچێکم هەیە تەمەنی 4 ساڵە و زۆربەی کات لە ماڵی خەسوومە و ئەوان گرنگی زۆری پێیەن و هیچ گوێی بە من نایەت. زۆری شەوڵەیەم لەگەڵ خۆم نزیکی کەمەوە، بەڵام ئەگەر شتێکی بە دڵ نەبێت ئەوا دەچێتەوە بۆ لای ئەوانی تر. نازانم چی بکەم بۆی منی خۆش بێت و هۆگری خۆم بێت. تەبعەن خوشکی من، ئەمە یەکێکە لە هەڵەکانتان. لە من نەکەر بۆ تۆ، بۆ هەموو ئەو دایک و باوکە بەڕێزانەی کە ڕۆڵی پەروەردەی مناڵەکانی خۆیان نابینن. دایک، ڕاستە تۆ دایکێکی بایەلۆجی، واتە تۆ دایکی حەقیقی مناڵەکەی، ئەمە لە ناحی بایەلۆجیەوە لە ناو منداڵدانی تۆیا بووە، بەڵام منداڵ ئەو دایکەی ناوێ. دایکی ڕاستەقینەی مناڵەوەیە دوای لە دایک بوون چۆن بەخێویەکە، چۆن کاتی بۆ تەرخانەکە، ئەوە دایکێتی. ڕاستە تۆ لە ناحی بایەلۆجیەوە، بەس هەزاران مناڵ هەیە دایک و باوکیان دوای لە دایک بوون فڕێیان ناون یا تەڵاق و لێک جیابوونەوە بۆ یا بەڕڵایان کردوون یا ئیهمالیان کردوون. ئەمە خەلەلەکەی خۆتە. تۆ دایکی بۆ زۆربەی کات لە ماڵی خەسووتە، بۆ ئەم پرسیارە بۆ لە خۆن نەکرد؟ ئەی ئیشی تۆ چییە؟ تۆ دایکی. ئێ کاتێک کە ئەم مناڵە زۆربەی کات لە ماڵی خەسوو دەبێ، خەسوو دایکێتی. ئێستا خەسووی تۆ اهتیمامی پێیە، پێداویستەکانی بۆ دابینەکە، زۆربەی کات لەگەڵ ئەوایە. ئێ ناڵێن دۆستی دوور وڵات بە دۆست نابێ؟ تۆش مناڵی دوورە وڵاتە بە مناڵ نابێ. خوشکی من، خەتاکەی خۆتە. بەڵام لە ئێستا بەدواوە، ئێستاش نەچۆ بچێ. ڕاستە 4-5 ساڵی یەکەم بناغەیە بۆ کەسێتی ئینسان، بەڵام ئێستاش نەچۆ بچێ. لەم ڕۆ بە دواوە ئەبێ ئەم مناڵە بێتەوە بە لای خۆت. یعنی چی ئەڕواتەوانێ؟ خۆ ئەمە شتێک نییە بە کەیفی خۆی بێ و تۆ دەسەڵاتت نەبێ بەسەریا. خوشکی من، ئەبێ قسەی لەگەڵا بکەی، ئەی هێڵیتەوە، ئەڵێ ئێرە ماڵی خۆتە، من دایکتم، ئەمە خوشک و براکان، ئەوە باوکە، ئەوە ماڵی دایە گەورەیە. ئەتوانی لە ڕۆژێکە 2 ڕۆژ جارێ نیو سەعات سەعاتێ بچی، لەوە زیاتر نییە. چۆن ئەبێ بێڵی شەو لێ بخەێ؟ وەختێک تۆ ئەماکەی کە مناڵەکە هۆگری تۆ بێ، قەیچەکە لە هەفتەیەکە ڕۆژێکە ئەچێ شەو لە وێژەخەی، مشکلە نیە. بەڵام تۆ هەر لە مناڵی و لەوە چێ هەر ئیهمالی کردووە، بۆیە هۆگری تۆ نابێ، بۆیە تۆ بە دایک نازانێ، بۆیە گوێ لێ ناگرێ. لەبەرەوە بێ لەم ڕۆ بە دواوە بیهێنیتەوە بۆ لای خۆت و هەوڵی لەگەڵای و ڕۆڵی دایکایەتی ببینە. ئەوەی نەنکی بۆی جێبەجێکە لە خۆشەویستیە، لە هەستکردن بە ئەمن و ئاسایشە، لە ڕێزگرتنە، لە ئەوەی کە پێویستە مناڵ ئەیەوێ، ئەوانەی بۆ دابین کە وردە وردە گەڕێتەوە حاڵەتی ئاسایی خۆی. بەڵام بەم شێوەیە بێ، وەڵام بە هیچ شتێ هۆگرن نابێ. خوشکی من، ئەمەش مەترسیەکی تریش هەیە، ئەبێ بە دوو پەروەردە، دوو تەربیەت یا دوو پەروەردە. ئەمە کێشەیە، چونکە ئەم مناڵ ئێستا ننکی بە جۆری پەروەردەیەکە، ئەکیت هیچ نەبێ 20 ساڵ لە تۆ گەورەترە، هەر هیچ نەبێ. لەبەرەوەی ئەگەر بە 20 ساڵی شووی کردبێت ئەم خەسووە و کوڕەکەی 20 ساڵ بڵێن لە کوڕەکەی گەورەترە، من دڵنیام زیاتریش لەوە لە تۆ گەورەترە. ئێ باشەمە بیرکردنەوەی جیاوازە، جۆری پەروەردەی جیاوازە. بە ڕێگایەکی کۆن مناڵەکە پەروەرداکات، تۆ بە شێوەیەکی تر. ئەمە دوو تربێتیە بێ. بۆیە لەوانەیە نەنکی ئاسانکاری بۆکە، نەنکی زۆر شتێ بۆی جێبەجێکە کە بووکو نازی لێیە، بۆیە ئەوی خۆشەوێ، بۆیە نایەتەوە لای تۆ. من هیوادارم هیچ دایکێک مناڵی خۆی بەڕەڵا نەکا، مناڵ نەیا بە خزمەکار و کارەکەر و فلیپینی و یا ئاوا لای خەس و خەزور، چونکە ئەو کاتە هەست بە دایکایەتی تۆ ناکە. بەڕێزێکی تر دایکی محەممەد ئەڵێ سڵاو کاک دکتۆر، من کوڕێکم هەیە تەمەنی 4 ساڵە و بەردەوام تیشێرتەکەی دائەکەنێ و دەڵێ من پاڵەوانم. کاتێک لە بەری یەکەم و یەکسەر دایەکەنێتەوە، چی لێ بکەم؟ طبعا دایکی محەممەد، مناڵەکە 4 ساڵە، لێرەیە لە قۆناغی خەیاڵکردنایە، تەقەموسی کەسێتیەکانی چواردەوری خۆیەکە. کە تیشێرت داکەنێ، من بڕوا ناکەم باوکی تیشێرت داکەنێ و لاسایی ئەو بکاتەوە و خۆی بخاتە شوێنی باوکی. ئەکی دەمە لە بزانە ئەتەرنێتەوەیە، لە تەلەفیزۆنەوەیە، لەم ئایپاد و شتانەی کە مناڵانمان ئێستا خویان پێوەگرتووە. ئەکید بزانە شتێکی بینیوە وەکو پاڵەوان دیارە خۆی پیشاندا، تیشێرتەکەی داکەنێ و پەلاماری یەکێواکە. زۆر ڕفتاری ئەمە لەوانی زۆر مەترسیدار نەبێ، مەگە زستانە ئێستا سەرمای بێ، نەخۆشکەوێ، یاخود بەڕووتی بێت و بچێ جوان نەبێ. ئەمە ئەکید لاسایی کەسێتێکات. جاری یەکەم شت دەبێ و سەرچاوی لێ وشەکەی. ئەگەر لە ئایپاتێکایە، ئەگەر لە تەلەفیزۆنە، ئەگەر کەسێتیەکی ترە ئەبێ نابێ سەیری ئەم کەسێتیە بکا. بڕواتان هەبێ زۆر لە مناڵەکان ئێمە زۆر نامەمان بۆیە یا دایک و باوکان کابینین مناڵ فێری تفکردن بووە، فێری گاڵتە پێکردن بووە بە دایک و باوکی. لەبەرئەوەی لە ئەنتەرنێتە کۆمەڵێ بەداخەوە بەهۆی ئەم تۆڕە کۆمەڵایەتیانەوە کۆمەڵێک دایک و باوک مناڵەکانیان فێرەکەن ڕاویانە نێن جنێویان پێن گاڵتە بە دایکیانەکە بۆیاخ بە دیوارەکە یاکاچی ئەم فلیمە یاخود با بڵێن ئەم پرۆگرامە ناپەروەردەییانە مناڵەکانمان لاسایانەکەنەوە چونکە ئێمە شتێکمانی پێڵەن تەقلید لاساییکردنەوە. ئه مناڵ سەیری چواردەورەکەیەکا وەکو توتی لاسایی ئەکاتەوە لەبەرئەوە کی دەمە لاسایی با بڵێین شتی گەورەتری کردوەتەوە لە کوێ زانێ من لەم ڕۆژانەیە بەداخەوە ڤیدیۆکیان بڵاو کردوەتە خۆی ئەمە مشکلێکە ئێمە ترسمانەیە لەم نەوەی ئەڵێن نەوەی داهاتوو مناڵێکە هەر حەوت ساڵ هەشت ساڵە بێ لە ڤیدیۆکەیە هەزار جنێوی ناشرینەیە. ئێ باشە من جارێک گەورە ڕەسمی گرتووە خۆ خۆی ڕەسمی خۆی نەگرتووە چکە لە دوورەوەیە یا یەکێ ڕەسمی گرتووە دوای من بۆ بڵاو کراوەتەوە ئێ مناڵەکەی من تۆ جنێوەیە اینجا دوو لە ڕوویەوە دوو لە ڕوویەوە ئەمە ئێستا لە ڤیدیۆ لە شوێنەکانە هەیە کەواتە مافی خۆمانە قسەی لەسەر بکەین مناڵەکە ناسراویشە هیچ شتێک لەسەر دەموچاوی دانەنراوە هەزار جنێوی ناشرینە لەگەڵ ئەوە شاڵە چی کەس دوو لە ڕوویەوە من قسەکانی ئەوەکەم ئەڵێ کەس بۆی نیە گوو بخوا لە باوکم زیاتر لەم ماڵە توخوا مناڵێکی حەوت ساڵ ئەبێ ئاوا بڵێ باوکم دوو لە ڕوویەوە گوو بخوا ئەمە ئەم باوکە لە کوێیە ئەمە کوا پەروەردەکەی لەوانەیە هەر باوکی ڕەسمی گرتبێ پێکەنن بە دیاریەوانێ ئەمە مشکلێ سبەینێ مناڵەکەی ئێمە ژەما بینێت و وەکو توتی لاساییە کاتەوە ئێمە زرم پیاکێشین دەمێڵە و سەرچاوەی بینە ئەکی دەمە کە تیشێرت داکەنی خۆی کردوە بە پاڵەوان و نازانم چیەکا ئەمە کەسێکی بینیوە خۆ ئەمە بە دوای لە دایک بوون بە بۆماوەم شتەی نییە ئەکید لە چوار دەورەکەی شتێکی وای بینیوە بڕوا ناکەم یانی باوک بێت بەڵام ئەکید لە ڕاگەیاندنەکان نایە بزانە برادەری هەیە لە ڕەوزەیە لە شوێنێکە شتێکی وای کردو توتی من پاڵەوانم و ئەتوانی پێی تەرەکەی خاتون جان چکە هەر شتێک وەرگیراو بێ ئێمە فێری بین ئەتوانین لێی دەرباز بین ئەمە ڕەفتارێکی ناشرینە من کاتی خۆی لە پێنج شەش حەڵقەیە باسی ئەو شێوازانەم کردووە بۆ گۆڕینی ڕەفتاری هەڵەی وەکو ئەمە بەڕێزێکی تر بە ناوی گوڵی ڕەش سڵاو کاک دکتۆر من کچ و کوڕێکم هەیە و کچەکەم تەمەنی 10 ساڵە و هێشتا هەر میز بە خۆیدا دەکات نازام چۆن ڕێگری لێ بکەم کوڕەکەشم تەمەنی 7 ساڵە بەڵام زۆر بێ دەسەڵاتە و بە مناڵێکی سێ ساڵ ناوێرێ، هێز و توانای زۆر لاوازە، نازام چی لێ بکەم. تەبەن خوشکی بەڕێز ئیتر نازانم وەڵا گوڵی ڕەش دەبێ کچ بێ چکا ئەڵێ مناڵم هەیە و کچەکەم وایە. یەکەم بە نیسبەت ئەوەی 10 ساڵەکە خۆی ئەوانەی بە شەو خۆیان تەڕەکەن هۆکاری خۆی هەیە. ئێستا ئەمە 10 ساڵە یانی من گومانم هەیە ئەمە بەهۆی بۆماوەوە بێ. چونکە ئەو مناڵانەی تر لە پێنج و شەش زۆر زۆر حەوت خۆیان کۆنتترۆڵەکەن ینی کۆنتترۆڵی ڕزگاربوون لە پاشەڕۆکەن بەڵام مادام ئەمە 10 ساڵ بێ ئەمە پەیوەندی بە جیناتەوە هەیە کرۆمۆسۆماتەوە هەیە دەرکە ئەکید ئەوە توێژینەوەی زانستی پێمانەڵێ دەرکەوتو یەکێک لە کرۆمۆسۆماتەکان خەلەلی تایە ئەو کرۆمۆسۆمە ئەگەڕێتەوە بۆ دایک و باوک ئیتر یا دایکی یا باوکی یا یەکێ لە بەرەبابی ئەویش بە مناڵی ئاوا خۆی تەڕ کردووە شەو ئەڕوا هەتا پانزە و شانزە ساڵی مەترسە ئەوەی کە گەشتە دە و یانزە مانای وایە هەتا پانزە ژەڕوا لە پانزەیە لە شانزەیە ئیتر کۆنتڕۆڵی خۆیەکە ئەندامەکانی با بڵێین ئەو جیهازی عەسەبیەکەی کۆئەندامی دەمار ماسولکەکان بە تەواوەتی گەشە ئەکا ئەو کەموکورتیە لەو کرۆمۆسۆمەیا هەیە بەڵام دەکرێ هەتا ئەو کاتە چی بکەین؟ زۆر ڕێگا هەیە من کاتی خۆی زۆر ئیشارەتم پێ کردووە بەڵام لێرە بە کورتی بۆ جەناب پێ یەکەم پێشەوەی بە دوو سەعات پێش خەوتن مەیەڵە بە هیچ شێوەیەک هیچ شلەمەنیە بخوا میوەیە ماستاوە چایە ئاوە هەر شتێکە ئەبێ بڵێن سعات یانزە ئەخەوێ وای دابنێن تۆ بڵێ دوانزە ئەخەوێ مناڵی ئەم ئێستا درەنگە خەوێ لە دەوە نابێ هەرچیەکت ئەتەوێ بی بە مناڵەکە یا حەزی لێکە هەتا نۆ دە بێ کۆتایی پێ بێنە تەبەن هەتا سعات دوانزە سعات و نیوێکی پێویست هەتا دووبارە میزەڵانی پڕە بێتەوە بینێرە بۆ توالێت نیو سەعات دوای ئەوەش پێش ئەوەی بچێتە ناو جێگەکە و دووبارە بزانن ئەوە میزەڵانی شتێکی تری تیا بێ میزی تیا بێ با بچێت خۆی بەتاڵ کاتەوە ئینجا ئەخەوێ هەوڵ بە ماوەیەک تۆ سەعاتێ دوای ئەو بخەوە یعنی سەعاتێ سەعات و نیوێک دوای ئەو بخەوە ئەگەر ئەو یانزە خەو تۆ دوانزە و نیوە گەر دوانزە خەو دەوری یەک یەک و نیو ئێستا زۆر جارەبین تا دوو سێی شەو هەندێک کەسێ بەداخەوە لەسەر فەیسبووک و تۆڕە کۆمەڵایەتیەکان چونکە وەزیفەکە و دەوامەکە وەکو پێویست نییە قوتابخانە نییە و خوێندنگا نییە و ئێستا هەیە بە ڕۆژە خەوێ و. بە شەو ئیشەکە. بەهەرحاڵ ئەمەی لەگەڵا بکە وردە وردە ئیتر ڕایە چکە وردە وردە چۆن ئەڵێ جیازی عەسەبیەکەی کە گەشەی کرد وردە وردە کۆنتڕۆڵیەکە. شتێکی تریش هەیە ئەویش هەیە زوو زوو خەبەری کەیتەوانێ دوای سەعات و نیوێ بە ئاگای بێنیتەوە یاخود سەعاتێکی جەڕەسی بۆ دابنێی هەر سەعات و نیوێ دوای ئەوە دوای قوڕنیشەکەیتەوە یاخود دەیخەیتەوە سەر سەعات و نیوێ ئا بەم شێوەیە من دڵنیام زۆر مناڵ لەمە ڕزگاری بووە. حەلێکی تریش هەیە گەر ئەمانە سوودی نەبوو ئەویش دەبێ بچۆ لای کارەباچییەک دوو وایری کارەبا زۆر ئاساییە بە ڤۆڵتێیکی کەم بە پاتریەکی بچووک کە حەتا بەر دەسیشمان بکەوێ وەکو تەزویەکی بەسیت هیچ هەستی پێ ناکەین ئەم دوو وایەرە یەت لە تەنیشت مناڵەکەوە لە تەنیشت سەریەوانێ تۆزێ لەوە دوورە بۆی خۆی لێنا سەعاتێکی جەڕەس دانرێ جەڕەسێکی ئەومەی جەڕەسی دەرگا. ئەم دوو تەلە بە شۆرتی مناڵەکەوە ئەبەسرێتەوە، دائەنرێ لەسەر شۆرتی مناڵەکە و لۆکەیە لە بەینیانا دائەنرێ. هەر ئەوەنە مناڵەکە یەک قەترە میزی کرد، لەبەرئەوەی ئاوە لە خوێشی تیایە، یەکسەر ئەو دوو وایەرە بە یەکە گەیەنێ. قەترە میزەکە، ئاوەکە، دوو وایەرەکە نزیکن لە یەکەوە، لۆکەیەکە تەڕە بێ و گەیەنێ، جەڕەسەکە لێ ئەیا. یەکسەر مناڵەکە بە خەبەر یانی قەترێ میز کا باشترە تازە بە حاڵ تۆزێ خۆی تەڕ کردەوە وەک لەوەی هەمووی سەر جێگەکەی پیس بکات. بڕوات هەبێ یەک هەفتەی پێویستە هەر ئەوەنە زۆر زۆر 10 ڕۆژ هەفتەیە کەمتر ئەکەوێتە سەر مناڵەکە چەند خەوی قوڵە چەند بە ڕۆژ خەوتووە چەند ئێوە هاوکاریەکەن وردە وردەیتر پێشەوەی یەک قەترە میز بکات یەکسەر خەبەرێ بێتەوانێ ئێمە چکە لە ناو لەشمانە خوای گەورە سەعاتێکی بایۆلۆجی بۆ داناوین ئەتوانێ لەگەڵ ئەوەشە ئەمەش حەلێکی ترە ئیترەوانی لەگەڵا تاقی بکەرەوە نێو ئیشەڵا ڕزگارێ بێ بەڕێزێکی تر من کوڕێکی خزمی خۆم خۆشەوێت ئەویش منی خۆشەوێ ئەو زیاتر لە چوار جارە دێتە داوام بەڵام دایکم ڕازی نابێت چکە ڕقی لە باوکێتی تر من نازانم چی بکەم تەبەن واللهی خوشکی من ئەو خزمەی خۆتان کە تۆ خۆشتەوێ باوکی گوناح کوڕەکە گوناحی چیە باوکی وایە تۆ گوناحت چییە؟ یان ئێمە هەموو جارێ ئێمە ئەیڵێن ئەڵێن دایک و باوکی بەڕێز ئێوە بەرژەوەندی مناڵەکانتان بوێ بیر لە ڕق و کینەی خۆتان مەکەنەوە بۆ خاتری خوا تۆ ئەم کچە و ئەم کوڕەی خۆشەوێ خزمی خۆشتانە ئێ دایە گیان تۆ ڕقت لە باوکێتی ئەم کچە و ڕقی لە کوڕەکەی نییە کێ گوناحی کەسی تر هەڵەگرێ کێ چێتە قەبری کەسەوە لەبەرئەوەم دایکەو لەسەر هەڵەیە من هیوادارم هیچ دایکێ هیچ باوکێ نەبن بە ڕێگر لەبەردەم مناڵەکانیانە بە مەرجێک ئەو کوڕە کاڵی خزممانە عایلەیەکی باش بێ ڕابردووێکی باشی هەبێ هاوسەرگیری لەگەڵ تۆ ئەکا بۆ ئەوەی ژیانە بەختەوەرکە نەک بۆ مەبەستێکی تایبەتی بێ یعنی ملاحەزەیان لەسەر ئەخلاق و لەسەر کەسێتی و لەسەر ڕابردووی نەبێ دایکی گوناحێگە ڕێگریتان لێکا و زۆر جار هەر ئەمە ئەبێ بە کێشە بۆ ئەو دایکانە یا ئەو باوکانی ڕێگری لە مناڵەکانیان ئەکەن بڕواتان هەبێ دوای ئەوە کچەکە بە نابەدڵی شووەکا بە یەکێ نایەوێ ئینجا خیانەتی زەوجی ئا لێرەوە دروست ئەبێت یەکێ لە هۆکارەکان کە ناپاکی هاوسەرگیریەکەوێ ئەوەیە ئەو کەسەی خۆشیەوێ تۆ نایەڵی ئەیەی بە یەکێ خۆشی ناوێ دوای ئەوەی تر وردە وردە لە یەکتر وەڕسە بێن ئەم ئافرەتە سارد و سڕە بێ ئیتر یا پیاوەکەی ڕوو لە ڕیخ شەڕەکە و ناپاکی لێکا یا ژنەکە ناپاکی لێکا ئەمە بەڕێزان گوناحەکەی هەموو یەگەڕێتەوە تاوانەکەی هەموو یەگەڕێتەوە بۆ ئەم دایکە یا ئەو باوکەی کە ڕێگری لێکا لەبەرەوە هەوڵ بە خوشکە بەڕێزەکەم خۆ ئەم دایکە و با بڵێین کەسێک نییە عفریت نییە کەس دەرەقەتی نییە کەس گوێی لێ گوێ لە کەس نەگرێ من متەکیدم لە بەرە بابەکەتانە لە خزم و کەستانە کەسێک کێت کاریگەری لەسەر دایکێ هەبێ تر باپیرتە خاڵێکتە کەسێکی نزیکتانە با قسە لەگەڵ دایکی بکە بڵێ دایە گیان خوشکە بەڕێز دەکەم تۆ گوناحت دەگا ئەم کوڕە هیچ گوناحێکی نییە تۆ ڕقت لە باوکیەتی ئەو مشکیلەی خۆتە دوای ئەوە مەفروزە ڕق و کینە ئەونگە بەردەوام نەبێ خۆی ژیان ئەونگە کەمە ماوەکەی بەشی خۆشەویستی ناکا اینجا وەرە ئێمە بە ڕق و کینەوانە تۆ ژیانی کچەکە و بووەکەی بە دۆزەخ ژیانی ئەو کوڕەشەکەی بە دۆزەخ ئەمی خۆشەوێ سبەینێ ئەچێ ئەویش بە نابەدڵی ئافرەتێک ئێنێ لەوانەیە ئەویش تووشی کێشە بێ هەر هەمووی ئەگەڕێتەوە و کاتە بۆ ئەم دایکە کە ڕێگری کردووە ئەبێ هەوڵ بەی خوشکی خۆم وەڵا ئیتر دەسەڵات نییە ئەبێ هەوڵ بەی قەنا کۆڵ مەیەن یان یومێ زۆر جار ئەڵێ وەڵا من ناچار بووم شووم کرد بە نابەدڵی و لەو جەهەنم ڕزگارم بێت نابێ لە جەهەنمێ بچی بۆ جەهەنمێکی تر بۆیە ئەبێ کۆڵ نەی خۆشەویستی قوربانیدانی ئەوێ کۆڵ مەیە من دڵنیام کوڕەکەش لە لای خۆی هەوڵ بە ڕۆژێ لە ڕۆژان ئەم دایکە من متەکیدم جاری وا 180 دەرەجە ئینسان ڕەئیە گۆڕێ بەس کۆڵ مەیە. بەڕێزێکی تر ئەڵێ من کچێکم تەمەنم 24 ساڵە و زانکۆم تەواو کردووە، باوکم دەیەوێت بە زۆر بمما بە کوڕی مامم، لە کاتێکا من ئەو کوڕە مامەم خۆش ناوێت، تەنها تا دووی ناوەندی خوێندووە و کەسێکی شەڕانی و عەسەبیە و 10 ساڵیش لە من گەورەترە. لە کاتێکدا چەند کەسی تر هاتوونەتە داوام بەڵام باوکم ڕازی نابێت، بەڕای تۆ من چی بکەم باشە؟ تووشی خەمۆکیە بووم و زۆربەی کات هەر لە ماڵەوەم. تەبەن هەمان بەزمی ئەو کچەی پێشووە. ئەمەش یەکێکی ترە بەڕاستی لە هەڵەکانی ئێمەی دایک و باوک بەڕێزان. یەکەم ئەمە تاپۆ نییە، نەخوا لە قورعانە فەرموویەتی، نە فەرموودەیەکە، نە لە عیلما هەیە کە ئەبێ کوڕ و کچ ئامۆزا و پورزا و خاڵۆزا و پورزا بۆ یەک بن، شتی وا نییە. ئەمە یەک. دوو، تەمەنەکەیان چەند ساڵێ لەو گەورەترە، ئەمە خۆی کێشە دروست دەکات. کە تەمەن جیاواز بوو، گەشتووەتە 10 ساڵ و 11 و 12، ئەمە بیر و بۆچوونیشیان جیاوازە بێ، حەز و ئارەزووشیان جیاوازە بێ. لە ناحیەی ڕۆشنبیریشەوە جیاوازن. ئەم زانکۆی تەواو کردووە تا دووی ناوەندیشی نەخوێنوە. کەواتە ئەمانە هەمووی کێشە بۆ کچەکە و دروست دەکەن، بۆ کوڕەکە دروست دەکەن. بۆیە ئەم باوکە بێ، ئەم دایکە بێ، وەکو پێشتریش باسمان کرد، نابێ ڕێگری بکەن. دوایەوە حەتتا لە ناحیەی عیلمی و زانستیەوە دەرکەوتووە زۆربەی زۆری ئەو نەخۆشیانەی کە دەگوێزرێنەوانێ لە ڕێگەی بۆماوەوە لە ناو ئەو خێزانانەیا زۆرە کە خزم و کەسی یەکتری هێنن. لەوانەیە لە بەرەبابتانە کەموکورتیەک لە جیناتا هەبێ، کەموکورتیەک لە ویراسەتانا هەبێ. ئێ کاتێک کە تۆ بە زۆرە دەن بەم کوڕی مامە و ئامۆزای یەکترین، هەمان بۆماوەتان هەیە، هەمان جینات و کرۆمۆسۆمات بۆتان هاتووە، لەبەرئەوە ئەگەری زۆر هەیە لە مناڵەکانیشتانە دەرکەوێ. ئێ زۆر نەخۆشیی بۆماوەییە. لەبەرئەوە لەم لاشەوە هەر زەرەرتان لێکەوێ. لە لایەکی تریشەوە تۆ خۆشت ناوێ، خۆ بە زۆر نییە، ئیتر خۆ لەوانەیە وەکو ئامۆزای ئێمە زۆر جار خزم و کەسمان هەیە وەکو ئامۆزا خۆشت دەوێ، وەکو پورزایە خۆشت دەوێ، وەکو خوشکێکی وایە، بەڵام وەکو هاوسەر ناگونجێی لەگەڵیا، هاوسەرگیری جیایە. بۆیە داواکارین لەم باوکە بە خۆیا بچێتەوە، تۆش دەتوانی بە ڕێزەکەم هەم کەسانێ بۆ باوک قسەی لەگەڵا بکەن، شتەکانی بۆ ڕوون کەن، ئەوانێ قەناعەتی پێ بکەن. ئەو هەموو باوک و دایکێ پێویستە بەرژەوەندی مناڵی خۆی بێ، پێویستە خۆشەویستی با بە مناڵەکانی بۆ ئەوەی لە داهاتووە بەختەوەر بن. ئێستا لە لایەکەوانێ تۆ لە خۆشەویستی و باوکە بێبەش بووی، چونکە بە زۆر ئەیەوێ، ینی توندە لەگەڵتا. لە لایەکی تریشەوانێ تۆ ئەم کەسەو بە دڵ نیە، تەمەنتان جیاوازە، لە ناحیەی ڕۆشنبیری جیاوازن، بۆ ئەم زەختاکە هەوڵ بە خوشکی من یەکێک کەسێکی تر لەگەڵ ئەم ئامۆزایە تا قسە بکە، تێیگەیەنێ بڵێ باوکە گیان تۆ بە زۆر ئافرەتێک ئەیەنی، خۆش شووکردن و ژنهێنان بە زۆر نییە، ئەمە کراسێک نییە لەبەر چاو بکەوێ فڕێی بەی بیگۆڕی، ئەمە هاوسەرگیرییە، بۆ ژیانی خۆشت دەکەی بە دۆزەخ، بۆ ڕازیەبی بە شتێک کە کچەکە نەتوانێ هاوسەرگیری و لەگەڵا بکا، وەکو ئامۆزا خۆشەوێی، وەکو برا وایە، ئەویش وەکو خوشکی وایە، بەڵام ناتوانێ هاوسەرگیری و لەگەڵا بکا. لەم سەرەوە ئیشی لەسەر کەن لەسەر ئامۆزاکە و لەگەڵ باوکتا قسە بکەن. بە هەمان شێوەی ئەو کچەش کۆڵمەیە، من دڵنیام زۆر لەو کێشانە بە سەبر و بە تەحەمول یاخی مەبە، قسەی ناشرین بە باوکی مەڵێ، هەوڵ بەن، من متەئکیدم باوکە ئیشەڵا قەناعەتەکا. بەڕێزێکی تر خاتوونێک بە ناوی چ ئەلف دەڵێت کوڕەکەم تەمەنی 3 ساڵ و 5 مانگە، تەنها 8 9 وشە دەزانێ، بردوومە 3 ساڵ و 5 مانگ بردوومە بۆ ئێران و لوبنان، یەکێک دەڵێت ئۆتیزمە، یەکێک دەڵێت بیرکۆڵە، شەڕ لەگەڵ خوشک و براکانی ئەکا، هەر هاوارەکا، زۆر ماندووین بەدەستیەوە، نازانین چییەتی، ڕێنماییت بۆ ئێمە چییە؟ تەبەن خوشکی من خۆ شتەکان نیشانەکانی دیارە کە بروتە بۆ ئێران یا بۆ لوبناان لەسەر چ ئەساسێ وتوانە ئۆتیزمە. ئێمە زۆر جار لە زۆر حەڵقەیە باسی نیشانەکانی ئۆتیزمان کردو، زۆر بەڕێز کە پرسیارمان لێکا تەلەفونەکە بۆمان و دووبارە کردوێتەوە. یەکەم شت خوشکی من ئەمەندە مەترسە، یانی حەتتا ئەگەر ئۆتیزمیش بێ لای ئێمە خەڵکیان تۆقانوە، ژمارەیەکی زۆر لەوانەی کە ئۆتیزمن چاکەبنەوە. ئۆتیزم یانی چی؟ یانی تەنیایی، تەوەحود، تەنیایی. ئەم مناڵە حەز بە تەنیایەکە و تێکەڵ نابێ و گەشەی زمانی دواکەوتووە، پەیوەندی کۆمەڵایەتی دانانێ، هەندی حەرەکەی دووبارەی هەیە، بەڵام زۆر جار لە 6 ساڵی 7 ساڵی بەریە و هەندێکیان بەهرەمەندن بلیمەتن لە بوارێکا. ئێمە زۆر جار سەیر یوتوب کە بزانە چۆن لەو مناڵانە چەند بلیمەت و بەهرەمەندن. زۆر لە زانا و فەیلەسوفەکان لە مناڵی زۆر نیشانەی ئۆتیزمیان تیا بوو. خۆ ئەگەر نیشانەکانیش هەبێ مەرج نییە 100% ئۆتیزم بێ. هەندێکیان هەندێک جارە گەڕێتەوە بۆ کەمتەرخەمی دایک و باوک، ئیهمالکردنی مناڵەکە. تێکەڵ بە مناڵانی تری ناکات، لە ماڵەوە سجنی کردووە، لەبەردەم تەلەڤیزۆنا دایەنێ، نایەڵێ بچێتە دەرەوە، ئەمانە زۆر جار نیشانەی ئۆتیزم دەرەکەوێ. بە جەنابت دەڵێم خوشکی من، مناڵەکە و سێ شتی ڕەئیسی هەیە سەیری کە. یەکەم کۆمەڵێ نیشا یانی ڕەفتاری هەیە دووبارە بێتەوە بە بەردەوامی یانی تکرار بێتەوە، بۆ نمونە یەکێ لەوانە ئەمەیە. بە زۆری واکات، زۆر دووبارەی کات، بەلایەنی کەمەوە بێ شەش مانگ بەردەوام بێ، نەک جار و دووجار شتێکی خۆشە بینێ واکا، نا. ئەبێ بەلایەنی کەمەوە شەش مانگ و زۆربەشی لە سێ ساڵیا دەرەکەوێ. هەیە لە یەک ساڵە دوو ساڵە هیچ کێشەیەکی نیە هەموو ڕەفتاری وەکو مناڵی ئاسایی وا بەڵام لە سێ ساڵی وشەکانی بیرەچێتەوانێ و ڕەفتاران دەرەکەوێ. ئایا بە چواردەوری خۆیا سوڕێتەوە؟ ئایا لەسەر نوکی پێ ئەڕوا؟ ئایا بە سورعەت دەرەچێ وەکو تیر و لەپڕ بوەستێ؟ ئایا پێشەوەی خواردنێ، میوەیە، پسکیتێ، نەستەلێ پێشەوەی بیخوا بۆنیەکە؟ ئایا ڕقی لە باوەشە؟ ئا ئیزعاج ئەبێ بە دەنگی بەرز و شت و دەست بە گوێچکەیەوە مەسەلەن غەسالەیەکە ئیشی پێ ئەکەی پانکەیەکە چوزانم شتێکە دەنگیە ئایا دەست بە گوێچکەکانیەوە گرێ؟ کۆمەڵی نیشانەی وایە یا جاری وایە هەر ئاوا سەیری سەقفەکە یا شت لولەکە یا کە یاریەکە بە سەیارەیە شتێ بەس بە تایەکی یاریەک وەکو مناڵانی تر نایکا. ناتوانێ وەکو مناڵانی تر تەخەیول کا، خەیاڵ بکا، مەسەلەن ماڵە باجێنە بکا، بووکێ بکا بە کچێک و قسەی لەگەڵا بکا، دارێ بکا بە ئەسپێک و بڕوا، ئەوە نیە هەچە هەچە سوارێ بێ، ئەمانە ناتوانێ بکات. ئەمە یەکێکە لە نیشانە سەرەکیەکانی. واتە هەندێک ڕەفتاری دووبارەی هەیە. دوو. پەیوەندی کۆمەڵایەتی زۆر لاوازە. سەیری کەسانی تر ناکا، eye contact ی نیە، یانی بە چاو سەیری تۆش ناکا و پەیوەندی لەگەڵ خەڵکا دانانێ. لەویا 50 کەس بێ ئەو بۆ خۆی مەشغوڵە و هەر ئاگای لە کەستان نیە یانی هیچ عیلاقە و پەیوەندی ئیجتیماعی لاوازە گۆشە گیر و دوورە پەرێزە هەر تەوەحود ناوەکەشی لۆ هاتوە تەنیایی ئینجا لە زمانیشا دوا ئەکەوێ فێری قسەکردن نابێ بیرکۆڵیش دیارە نیشانەکانی خاتون گیان ئەگەر مناڵی گەورەتر هەیە بەراوردی کە بەو مناڵە من سێ ساڵ و نیوە ئێستا بە فێری قسە بوایە کە بانگەکە بێ جواب باتەوە کە دە جار بانگەکەی دوو جارێ جواب نایەتەوە ئاوا ناکە ئێمانەوە نیشانەکانی ئۆتیزمە ئەگەر ئەوانی تریشی لەگەڵا بێ. ئینجا بیرکۆڵ ئایا لە کاتی لە دایک بوونا عەزێتی پێ گەیشتووە، بە زەحمەت لە دایک بووە، شین بۆتەوە، خراوەتە ژێر ئۆکسجین، پێش لە دایک بوون وەکوو دایک، ئافرەت، حەپ و دەرمانێ بە بێ چاودێری پزیشک خواردووە، ئایا ئەشیعەو گرتووە، جگەرە و نیکۆتین و چوزا ئەم مادانەو بەکار هێناوە، ئایا خوێنە خەست بۆتەوە دەرزی ژێر پێستیان لێیاوی، ئایا ئایا زۆرە شتەکان. یاخود مناڵەکە پێش لە دایک بوون ئایا ئاوەکەی لە ناو کیسەی ئاوایە کەم و زیایی کردووە دوای لە دایک بوون گەشکەی گرتووە تای زۆری لێ هاتووە چوزانم هەتا دوایی زەردوویی زۆر بووە بگاتە 18 و 19 خوێنی بگۆڕ هەموو ئەمانە بەڕێزان یا بەسەرا کەوتۆتە خوارەوە ڕشاوەتەوە لەگەڵیا هەموو ئەمانە پێمان ئەڵێ ئەم مناڵە بیرکۆڵە گەشەی دواکەوتووە یان نا ئەبێ بە سێ مناڵی اعتیادی بە سێ مانگی ملەگرێ بە شەش مانگی دانیشێ لە دەوری ساڵە ئەڕوا بە نۆ مانگی پێ دارە دارە ئەکا یان تۆ ئەمانە بەراوردی کە بە مناڵی خۆت گەورەتر ئەگەر نیتە بە مناڵی خزم و کەس ئەو کاتە بۆ دەرەکەوێ ئەم مناڵە کامیانە ئەو کاتە خوا نەخواستە ئەگەر دەرکەو مناڵی خاوەن پێداویستی تایبەتە و گەشەی دواکەوتووە ئەوەی پێویستی بە بەرنامە و پرۆگرامی تایبەت هەیە و ئەبێ لوجنەیە بیبینێ و لەسەر ئەوە ئیش بکە. بەڕێزێکی تر بە ناوی سەرلێشێواو. ئەڵێ کاک دکتۆر چی بکەم خێرت دەگا ڕێگە چارەیەکم بۆ بدۆزەرەوە بەخوا خەریکە شێتە بم من گەنجێکم ماوەی سێ ساڵە بە خۆشەویستی هاوسەرگیریم کردو خاوەنی ماڵ و سەیارە و خانوو و کارگەی خۆمم بەڵام شەیتان هەڵەیەکی پێکردم ئافرەتێکی ترم ناسی و ئێستا بیانووی ئەوەم پێدەگرێت دەڵێ دووگیانم و ئەو منداڵەی ناوسکم لە تۆیە و مێردەکەم پێی بزانێ هەردووکمان ئەکوژێ. ئەو ئافرەتە تەلەفونی بۆ ژنەکەم کردووە و پێی وتووە کە شتێکی وا هەیە و دەبێ فریام کەون. لەو ڕۆژەوە هاوسەرەکەشم ئەوەی زانیوە داوای تەڵاق ئەکات. یان ئەڵێت ئەگەر تەڵاقم نەیت منیش خیانەتت لێ ئەکەم. ناشتوانم تەڵاقی بەم چونکە زۆرم خۆشەوێت و مناڵێکیشمان هەیە. ئیتر نازانم چی بکەم زۆر جار بیر لە خۆکوشتن ئەکەمەوە. زۆر پەشیمانم لەو هەڵەی کە کردم. چی بکەم چۆن ئەو کێشەیە چارەسەر بکەم؟ وەڵا فعلا سەرلێشێواوی. بەڕێزەکەم خوا عەقڵی یاویتێ. ئێمە ئەزانین خیانەتی زەوجی چەند خەتەرە. ئێ تۆ پێش ئەوەی ئەو خیانەتەو بکردایە خۆو بخستایە شوێنی هاوسەرەکەو بەس. من هەموو جارێ بەو دایک و باوکانە ئەڵێم، بەو ژن و پیاوانە ئەڵێم، بەو کوڕ و کچانە ئەڵێم، پێش ئەوەی هەر شتێ بکەی خۆو بخەرە شوێنی ئەو. تۆ پیاوێکی وای دانێ ژنەکەو خیانەتت لێ ئەکا. پیاوێکی تر ئەناسێ. بە شەو بە جەستە لە لای تۆیە بەس بە خەیاڵ لە شوێنێکی ترە، بە ویژدانی پێنج دەقە ئیسراحەت ئەکەی. خەریک نییە شێتە بی؟ ئەی باشە منیش ئافرەتە بەشەرە وەکو تۆ. باشە تۆ بە خۆشەویستی ئەڵێی هێناومە یانی بە زۆر نەیان ناویتێ. ئەمە یەک. دوو. ئەڵێ خانووم هەیە، سەیارەم هەیە، ماڵم هەیە، مناڵم هەیە، کارگەم هەیە. ئەوە ئەوان لە کوردەواری پێیان ئەڵێن خوا سەری لێ تێگاوە لە خۆشیا هار بووە. ئەی بەڕێزەکەم تۆ پەنگەکە و ناوەتەوە بەڵایەکی گەورە دروست کردوە تازە بە ئێمە ئەڵێ حەلم بۆ بدۆزە حەلی چی بۆ بدۆزینەوە؟ جار یەکەم شت ئەبێ ئەو ئافرەتەی کەوا ئەڵێ کێڵە شەڕ پێ نافرۆشی کێڵە دەوڵەمەنگنی و پارە و نیە و ئەوێ پارە و لێ بکێشێتەوە کێڵێ وایە ئەبێ هەوڵ بە ئەو خۆی ئیتر بزانە چ کەسێکە نزیکە لێیەوە دوای ئەوەی مناڵەکە تەمەن تۆ لینەکە نامەکە دوور درێژە مناڵەکە حەومانگ و هەژمانگە یان ئەوە ساخۆ ناچێت لە باری بەرێچکە وەق ئەویش قەتڵێکی ترەکە دوای ئەو مناڵەکە کە لەدایکە بێ فەحسی DNA بۆ بکەن ئەو فەحسە کە بۆیەکەی دەرەکەوێ ئەمە هینی هاوسەرەکەیەتی یا لە کەسێکی ترە. بەداخەوانێ زۆر کێشەی وا ئەوەیە ئەوەیە کە ئەڵێن ئەخلاق هەرەسیە ناوە. ئێ براکەم تۆ ئەگەر تۆ ئاوایت خۆ ئەتوانی ژنی دووەم بێنی ژنی سێیەم بێنی خۆ دینەکە ڕێی پێیاوی عادات و تەقالیدی کۆمەڵایەتی ڕێی پێیاوی ئەی بۆ خیانەتەکەی من دڵنیام ژنەکە و ئەگەر بووتە من حاڵم وایە و ئاوایە و ئاوایە وا نەبی خیانەتەکەم تووشی ئەو بەڵایە من دڵنیام ژنەکە و ڕازیە بوو بڵێ ژنی دووەم بێنە لەوانی قید و سا بەس خیانەتم لێ مەکە. هەرچەندە ئەمەش کارێکی ڕاست نییە بەڵام مەبەستمەوە ئێمە لە بین دوو شتای شەڕ و شەڕێکی خراپتر خراپ و خراپتر پیاو خراپەکەی هەڵەبژێرێ وڵی برام ئەمە کێشەیەکی گەورەی خۆ تێکەوت و خۆ شتێ حەلی نییە بە ڕێزەکەم ئێستا ئافرەتە گەر ڕاست بکە سبێنێ مێردەکەی پێی بزانێ ئێستا کەیسی وا هەیە لە دادگا کە بەداخەوە ئەمەش تاوانێکی گەورەیە کاندێک ئافرە دەیکەن خۆ ئێمە لێرە تاوانبارەکە تۆی بەڵام ئەو ژنەش تاوانبارە کە مێردی هەیە و خیانەتی لە مێردەکەی کردووە ئێ باشە جیا بوایەوە تەلاق داوای تەلاقی بکردا و جیا بووە خۆ تەلاق خوای گەورەش ڕێی پێیاوە بۆچی ئەم خیانەتە ئاکەن ئێستا چی لێ بکەین باوکە گیان تۆ بەڵایە قوڕێکی خەستێ گرتوتەوە بۆ خۆت واللهی بە پینەوە پەڕۆ بکرێت چۆن پینەوە پەڕۆکرێ نازانم یەکێ لەوانە ئەوەیە ئەگەر دەرچوو مناڵی تۆ چێکەی ئەگەر پیاوەکەی پێی زانی چێکەی واللهی ئەمانە هەمووی من نازانم ئەم پیاوە چییە بێ ئایا ڕەتفعلی ئەو پیاوە شتێک لە تۆ ئەکا خۆشیەکە بە قاتل هەم سەر و ماڵی شێڕوا و ژنی خۆشی تووشی بەڵاکات و خۆشێ بێ بە قاتل یا ئەوەی ئەڵێ من تەڵاقێم و بە بێدەنگی با بڕوا ئەیهێنیتەوە تۆ نایهێنیتەوە ئایا و ژنە دوای ئەوەی تەڵاقەیرێ بێدەنگە بێ ژنی اللهی نازانم کێشەیەکی زۆر قورسە. ئەمە ڕێنمایی ئێمە کاتی ڕێنمایی شتەکەین کە مەجالی حەلی تیاێ براکەم تۆ بەڵاکە و ناوەتەوە یعنی عقل نەبووە تۆ کەسێکی خێزان هەیە مناڵ هەیە ماڵ هەیە ئەی باش ئەمە چۆن ئەم غەڵەتاکەی چۆن شتی واکە ئەمە تاوانە وەڵا اینجا چۆن خۆ توش کردووە من نازانم چۆن دەربازەکەین من هیچ ڕێگە چارەیەکم لا نییە بەخوا لەبەرەوەی تاوانەکە و گەورەیە براکەم. ئەویش ئیتر دوایی چیە بێ و چی نابێ ئەوەی هەر کەسێ ئەوەیە کە غەڵەتەکەی بێ باجەکەی بی تەواو ئیتر تۆ بێ باجی ئەو غەڵەتەی خۆ بی بەشکم ببی بە پەند و عیبرەت بۆ کەسانی تر بەس چۆن لێی دەربازەبی چۆنەبێ بەس هاوسەرەکە و چ گوناحێکی هەیە تووشی ئەو مەوقیفە و کردووە مناڵەکە و چ گوناحێکی هەیە ئەو مناڵەی لە دایکە بێ لەو ئافرەتە چ گوناحێکی هەیە کە بە زۆڵ لە قەڵەمەیرێ ئەی وایە یانی تۆ ئافرەتێ تاوانێکی گەورەتان کردووە بیرتان لەوە نەکردوێتەوە تۆ هاوسەرە هەیە خەس و خەزورە هەیە دایک و باوکە هەیە خوشک و براو هەیە ئاخر ئەمە پێشەوەی هەر شتێ بکەی بیری لە کەس و کارە بکردا خۆ تۆ ئازاد نی بەس خۆت ئەو ئافرەتەی تریش بەداخەوە بیری لە مێردی نەکردوێتەوە کە پیاوێکە لە ماڵەکەیە هێناویەتی باوکی مناڵەکانیەتی چۆن ئەم خیانەتە ئەکات ئەی ئەویش دایک و باوکی هەیە ئەی سبەینێ ئێستا کەشف بوو بە چ ڕوویەکەوە چێتەوە لای کەسوکاری وەڵی برام ئەڵێ چۆن بەڵاکە و ناوەتەوە خۆتی لێ دەربازکە من هیچ ڕێنماییەکم نییە و وەقەتیش لەگەڵ ئەوەیان نیم تاوان ئاوە سەرپێچی بەو شێوەیە کە ئەم هەموو کێشەی لە دوایە دیزە بە دەرخوا نەبکرێ من دڵنیاشم بۆشە چارەسەر ناکرێ ئیتر غەڵەتەکەی خۆتم هیچم پێ نیە بزانە ڕێی قانونی بدۆزەرەوە ڕێی عەشایەری بدۆزەرەوە چییە دۆزیتەوە نازانم بەڕێزێکی تر من کوڕێکم تەمەنم 25 ساڵە و زانکۆم تەواو کردووە ماوەی دوو ساڵە تووشی خەمۆکێ بووم ئەڵێم خوا دەمخاتە جەهەنم و بووم بە کافر بەهۆی ئەوە بەردەوام فکری خراپ دەربارەی خوایەتە ناو مێشکم و پێم ئەڵێ خوا نییە و تۆ نوێژ بۆ کوێ ئەکەیت و تۆ هەڵخەڵەتاوی و. تۆ وازت لەم دنیا خۆشە هێنا و دوای کڵاوی بابردوو کەوتوویت، کێ دەڵێ ئەو دنیا هەیە؟ ئەگەر نەموو هەموو ئەو ڕۆژ و نوێژەت بە خۆڕایی ڕۆیشتووە. دوای ئەوە تووشی ترس و خەفەتێکی زۆر ئەبم و دەڵێم بۆ من گوێ لەو دەنگە دەگرم؟ بەڕاستی زۆر لە عەزابی قەبر ئەترسم، کێشەکەم ئەوەیە خۆم بۆ یەکلایی نابێتەوە نوێژیش ئەکەم و زۆر لە خوا دەترسم و هەندێک جار بیر لە خۆکوشتن ئەکەم ئەڵێم تازە خوا عەفوم ناکات ئیتر نازانم چی بکەم ڕێنمایی تۆ بۆ من چیە؟ کوڕم تۆ تەمەنی 25 ساڵە و زانکۆ تەواو کردوە بەس تۆزێ بیر کەرەوە ئەم زانکۆی چۆن تەواو کرد ئەم شەهادەی چۆن هێنا عەقڵ بەکار بێنە ئەمە فکری وەسواسیە. خەڵک مەسئول نییە لە فکری وەسواسی یانی خوای گەورە محاسبە لەسەر ئێمە ناکا شتێک بە زۆر یەتە ناو مێشکمانەوە مادام بە ئیرادەی خۆت نییە مادام نیەتێکی خراپت نییە مادام ئەمە نەخۆشیەکە ئەمە کێشەیەکە پێڵێن وەسواسی بیر و باوەڕی خۆسەپێنەر ئەفکاری وەسواسیە ئەمە زیاتر لای ئەو کەسانە من زۆر جار باسم کردووە کە مناڵی نازدار بەخێویان نەکەن ئەوانەن کە گۆشەگیر و دوورەپەرێزن لە مناڵی تێکەڵ بە خەڵک نابن، ئەوانەی دایک و باوکیان دائیمەن ناو ناتۆرەیان لێ دۆزێتەوە، سوکایەتیان پێکا، کەسێتیان لاوازە، خۆش باوەڕن چی چی لای ئەوانە دروستەبێ. یەکەم شت براکەم ئەم ئەفکارە واو پێ ئەڵێ یانی حەتا لە نامەکە زۆر جا ئەڵێ هەندێ برادەریشم وەکو ئەفکارە لێ هاتۆ کە بۆیان باسەکەم ئەڵێ وەڵا ڕاست دەکات تۆ خۆ هیلا کردو ئەم ڕۆژێ پێنج جار نوێژەکەیت و خۆ دەخەیتە ناو ئاوە و بەم ڕەمەزانان نوێ نازام ڕۆژوو ئەگریت و ئەو خواردنە خۆشە لە خۆمان ئەڵێ هەتا ئەوانە جوان پێڵن ئەڵێ چی ساداکەی کێڵێ وایە ئەڵێن چۆنە کوڕی من تۆ بیری لێ بکەرەوە تۆ بۆ هاوڕێیانە و بڵێ ئەو فکرە بۆگەنەش بە هەمان شت بەویش بڵێ لەگەڵ خۆتا قسە بکە تۆ چ زەرەرێکەی کە نوێژەکەی یعنی وەرە با بە منطقی شتەکە هەندێک بێن و قیچەکە تۆ پێنج جار دەست و دەم و چاو دەشوی خراپەمە یعنی گەر نوێژە نەکردا لەوانە جارێکیش نەوشتایە بۆ گەنی قاچە دەهاو ئێستا ئەم کۆرۆنایە پێمان ئەڵێ تۆ زوو زوو دەست بشۆ یعنی ئەمە یارمەتی دەرە بۆی لەم نەخۆشیش ڕزگارە بێ پاک و خاوێنی لە ئیمانەوەیە یعنی تۆ چ زەرەرێکەکەی بەو برادەرانە بڵێ بڵێ من چ زەرەرێکم ئەو نوێژاکەم دایمە وەکو ڕاضی سویدی وایە وەنێ پێمان ئەڵێن خەڵگە چێ بۆ ئەم شوێنی وەرزش و ئەمانە یانەشتانە پارەژەیە تۆ پێنج جار ئەم ڕاضەیە ئەەکەی لە مانگێکا ساڵێکا مانگێک بە ڕۆژووە بی ئەو مانگە گەر نەخۆشیە توانی بە ڕۆژووش نەبی ئەو مانگە مەعیدەمان ئیسراحەتەکە علمیان دەرکەوتووە زەرەری تۆ ئەمانەیان بۆ باسکە بەو فکرە بۆ گەنەش تۆ خۆت وەکۆڵی خۆ یەکلایی نەکردو خۆ سەرانی وەکو برادەرێک وابوو مەشروبی شێخوادە و نوێژی شەکرد ئێمە ئەگو بابە چۆن شتی وابێ یەکی جام کەوتەوە ئەگو بەخوا مەشروبەکەم پێ تەرک نایرێ بەڵام نوێژەکەش نەوەگەولا ڕاست بێ ئەو برادەرانەشە پێ دەڵێن یا ئەو فکرە پێ دەڵێ کێڵێ ڕاستە تۆ زان چۆن جوابیان بەرەوە بڵێ من وەرزشە دەم و چاومە شۆم خۆم پاگەکەمەوە ئەگەر ڕاست بوو ئیخۆ زەرەرم نەکردووە ئەوە پاداشتەکەی وەرەگرم ئەگەر ئەو دنیا هەبوو ئەگەر نەش بوو خۆ زەرەرم نەکردووە لەم دنیای سوادەم لێ کردووە بەڵام ئەی ئێوە کە نوێژ ناکەن کە ڕۆژوو ناگرن کە دەم و چاوتان ناشۆن ئەی ئەگەر ڕاست دەرچوو ئەوە جارێ گەر ڕاست دەرنەچوو ئەوە خۆتان قەناعەتتان وایە و هەر بە پیس و چەپەڵی و لەوانەشە زۆر اهتیمامی پێ نەی من ناڵێم ئەوەی نوێژ نەکا پیس و چەپەڵە نا مەبەستم ئەم قسانەی برادەرێ من بۆ ئەوی ڕوونەکەمەوە ئەمە یەک دوو ئەی ئەگەر ڕاست دەرچوو ئەو کاتە خۆ تۆ هیچ نییە لەبەرەوە ئەم ئەفکارانە بە قوربان پێڵن ئەفکاری وەسواسی داواکارم گوێی لێمەگرە فکرەی سەخیفە ئەمە هەندێک کەس ئەم شتانەی بۆیە هەیە بە دەشتن و خۆشتنەوەی گرێ یانی شەو ڕۆژی 24 سەعاتە 10 سەعاتی لە حەمام هەر خۆی شەڵە پاک نەبوومەتەوە ئێمە ئەڵێن گوێی لێ مەگرە یەک جا خۆ بشۆ تەواو فکرەکەی ماوەی بێتاقەت و ناڕەحەتە بی ڕاستە تا دەستت نەشۆی ئیسراحەت ناکەی مەیکە وازی لێ بێن ئیهمالی کە وردە وردە وەکو سواڵکەرێک وا دەرۆزەکەرێ لە دەرگای ماڵتانم هەموو جارێک کە لەگەڵ ئەو کەسانە دانیشین ئەڵێن با بۆ وای دانن دەرۆزەکەرێ سواڵکەرێ لە دەرگای ماڵتانەیە. تۆ دەرگای لێ بکەیت و پارەی بەیتی یەتەوە یا نایەتەوە؟ ئەڵێ وەڵا یەتەوە. ئێ تەواو خەڵکی تریش یەنێ. بەس ئەگەر وتت خوا بتداتێ و نەتدایە، هەموو ڕۆژێ نایکا بە هەفتەی دوو جار، هەفتەی جارێ، مانگی جارێ، دوو مانگ جارێ و دوو دە بێ هیوا بێ. بە هەمان شێوەش ئەو فکرە وەسواسیەتە ناو مێشکی تۆ. کە تۆ گوێو لێ گرت و وەڵا خوا وام لێ کا، خوام خاتە جەهەنم و عەزابی قەبر و نازانم چی، تەبعەن ئەترسی، قەلەق ئەبی، ئەو سەمساوی بەشەکەی مێشک، لێدانی دڵت زیاکە، هەناسەیان خێراکە، دەموچاوو زەرد دەبێ، گیانت دەلەرزێ، قوڕگ وشکە بێ، چوزانم هەمە هەموو گۆڕانکاریان نابێ، هەمووی بەهۆی ئەفکارە غەڵەتەوە کە خستوتە مێشکت. لەبەرئەوە بە هیچ شێوەیەک بیری لێ مەکەرەوە، بە هیچ شێوەیەک بیری لێ مەکەرەوە. یەتە ناو مێشکت و ئیهمالی کە، نە بترسە و نە بیر لە کوشتن و نە عەزابی قەبری چی باوکە گیان، ئێمە چوزانین قەبرا کێ هاتۆتە دەرەوە لە قەبر تا عەزاب برابێ. هەندێ مامۆستای ئاینی باسی ئەو شتانە ناکا بەڵام ئەمە شەرت نییە بەو شێوەی کە باسەکرێ بەو شێوە بێ و من چۆرە زۆر مەچۆرە قوڵایی دینەوە. بڕواو هەبێ ئێستا ئەم هەموو مفەسیرەمانەیە یەکەی بە جۆرێ تەفسیرێکە هەتاوەکو ئێستا ئەم شتانە قووڵن. مەچۆرە ناوی ئەوانێ ئەوەی کە ڕێی ڕاستە بیگرە ئەوەی خوا پێی خۆشە بیکە ئیتر مەچۆرە ناو قوڵاییەوە دوای مردن چیە بێ و لە قەبرا چیمان لێگەن و مچوزانی لە قەبرا چیە بێ وە سەری خۆ بۆ ئێشێنی ئەڵێ پردێ هێشتا ڕووبارێ نەیگەیشتووتێ بیری لێ مەکەرەوە چۆن لێ پەڕیتەوانێ لەوانەیە تا گەیتەوێ بەلەمێ هەبێ کەڵەکێ هەبێ پردێکی لێبێ ئەسپێ بێ بپەڕێنێتەوە چوزان یەکێ هەبێ بە کۆڵ بپەڕێ مەترسە قەلەق ئەمانێ ئێمە زۆر جار ئەوانەی کە هەر لە داهاتووە ترسن هێشتا نەهاتووە مەترسە. بیر لەو فکرە غەڵەتانەش مەکەرەوە، من دڵنیا دەکەمەوە نێ ئەو شتانە پاش ماوەیەک نامێنن، هیچ ترسشت نامێنێ و ئەوەی قەناعەتت پێیەتی بیکە خۆ بەڕاستی ئەزانی. دواهەمین ئیمێڵ بەڕێزێک کاڵێ کاک تۆ سڵاوی خوات لێبێ کاک تۆر ئێمە چوار خوشک و سێ براین بەڵام بەداخەوە باوکمان جیاوازی لە نێوان نێوانمان نەکات و بە هیچ شێوەیەک من و برایەکمی خۆش ناوێت بە ئاشکرا پێمان ئەڵێ وەک دایکتانن و چوونەتەوە سەر ئەو شێوەتان لەوەچێ زۆر سوکایەتیمان پێ ئەکات جنێومان پێیا ئێمە چی بکەین زۆر خەفە دەخۆین هەردووکمان توشی خەمۆکێ بووین من زۆربەی کات بە تەنها لە ژوورەکەم ژوورەکەی خۆم و ناچمە ناویان هەر ئەگریێم و ئیشتیای خواردنم نەماوە خەوم لێ زڕاوە تاقەتی خوێندنی ئەلەکترۆنی نەماوە زۆر ڕقم لە خوشک و براکانمە ئیتر نازانم چی بکەم بۆ باوکم بەو شێوە مامەڵەمان لەگەڵەکە بەڕێزتان چی بەو جۆرە باوکان ئەڵێن وەڵا چی پێ بڵێن بە قوربان باوک چۆن ئەبێ فەرق و جیاوازی لە نێوان مناڵەکانیا بکا؟ ئەوە ئێستا کاڵی ڕقم لە خوشک و براکانی ترمە ئاخر ئەوە پێی ئەڵێن قابیلە گرێ عقدەی قابیل ئەوە لەوەوە هاتووە کاتێ باوک و دایک جیاوازی لە نێوان مناڵەکانیاکە ئەو مناڵانی کە زۆر خۆشەویستن و باوک و دایک اهتمامیان پێیە ئەوە مناڵەکانی تر ڕقیان لێبێ لە بۆچی نامراوە گرێ قابیل یا قابیلە گرێ لەبەرەوەی قابیل هابیلی برای خۆی کوژدەوەی لە قسە بۆمان باشە تەلەفونەکە وەرگە مشکلەمان نییە لەبەرەوە بەڕێزەکەم ئەو باوکانە ناحەقیەکەن باشە لەسەر خەتەوە لێگری مەسەر چاوکە زۆر الحاحەکە نووسمەوە تەواوکەم لەبەرەوە خوشکی من گوێی لێ مەگرە ونگە خەفەتی پێ مەخۆ لەگەڵ باوک تا قسە بکە ئەگەر باوکو عقلێتی وایە بەو شێوەیە ئەی تۆ گوناحە چێ چویتەوە سەر دایکێ ئێمە ویراسێ هەندێ مناڵە چێتە لای سەر باوکی کرۆمۆسۆمان لە باوکەوە بۆی نەقڵە بێ هەندێک کێ چێتە سەر دایکی تۆ گوناحت چییە خۆ تۆ دایک بە زۆر نەیاوە باوک هەر لە دایکیش نەبووی ئەمە غەڵەتی ئەم باوکانەیە بەڵێ نازەنین خان باوەری نازەنین خان فەرموو خوشکی بەڕێزم فەرموو نازەنین خان. دکتۆر گیان من کوڕێکم هەیە نۆ ساڵە بڵێین دوانی کەم ئەوانی کە گەورەن ئەم زۆر تەبیعەتی ناسکە یەعنی یەکێ قسەی لەگەڵ کا یەکسەر چاوی پڕە بێ ئەگری یەعنی لە مەکتەب دەرەجە یەکەم بێنێک لێشی توڕە نابم بەس یەکسەر ئەگری ئەمە یەعنی. نازدار بەخێوتان نەکردوە نازەنین خان؟ نەوەڵا نەوەڵا خوانێ بڕە بڵێین دوانی کەشم هەیە ئەوە نیە بڵێی تاقانە بێ یا شتێ. باشە ئەمە بە مناڵی زیاتر هەر لە ماڵەوە نەبوە گۆشەگیر و دوورە پەرێز بێ تێکەڵ بە خەڵک نەبێ؟ نەخێر نەوەڵا یان بڵێین ڕۆژی سەعاتێکیش هەر ئەینێرمە بەر درگا بۆی تێکەڵی کۆڵان ڕەفیقی بێ لە کۆڵان. کوڕە یا کچە؟ کوڕە بەڵێ کوڕە. وەڵا ئەزانی چۆنە خوشکی من بەڵێ. هەندێک کە ئێمە کەین ئەم دنیایە جیهازی عەسەبی هەندێک هەیە زۆر حەساسە یانی بە زوو ئینفعال ئەکا زوو توڕە بێ زوو شت لە دڵە گرێ شت گەورە بەڵێ ئەکا ئاوایە. یانی ئەم مناڵە ئێستا کە تۆ قسەی لەگەڵا کەی دیارە هەست بە کەمی ئەکا یا ئەڵێ دایکم مەخسەی ئەوەیە یا ئەوەیە ئەوەیە ئەو لێکدانەوە وای لێکا کە بەو شێوەیە دەبێ لەمەو دوا چی بکەی خوشکی من بڵێ کوڕی من ئەچیتە مەکتەب دەرەجە چەنگ ئەیەنی تۆ هەوڵ بە سەعی خۆ بکە چەنگ هێنا پیرۆز بێ ئێمە کێشەمان نیە. ڕاستەکەی وەڵا پێی ئەڵێم دکتۆر گیان. دووەم تێکەڵ بە خەڵکی کەن با باوکی لەگەڵ خۆی بیباتە دەرەوە بیبا لە چاخانەیەکە لە شوێنێکی گشتیە لە پارکێکە زوو زوو بیباتە دەرەوە من نۆ ساڵە ماوەیەکی تر دەچێتە قۆناغی هەرزەکاریەوە زیاتر هەستیارە بێ بۆیە بێ جەنابت لەگەڵ خۆتا بیبەرە دەرەوە جار جارێ خزمێکتان هەیە ئامۆزایە پورزایە با لەگەڵ خۆی بیباتە دەرەوە تێکەڵ بە خەڵک بێ ئینجا توێژەری کۆمەڵایەتی و دەروونیەکە کە مەکتەب کرایەوانێ ئەبێ ڕۆڵی هەبێ لەوەی کە ئەم شتانەی بۆ ڕوون کاتەوانێ ئەمە جۆری شەخسیەتەکەی وایە هەندێک کەسێ ئاوا حەساسن هەستیارن جیە هەشیانەی بە کوتەک بەسەریا بەزا جنێوی پێ بڵێ گوێی لێ نیە لەبەرئەوە ئەمە جۆری کەسێتیەکەی وایە ئیتر بزانە بۆ ماوەیە لە یەکێکتانە وەری گرتوە لە بەرەبابتانە یەکێکی هەستیار هەیە دیارە چۆتەوە سەر ئەوەی لاقی بە جیناتەوە هەیە بەس ئەمە هیچ ترسی تیا نیە بەس لەوەی شتەکانی بۆ ڕوون کەنەوانێ تێی بگەیەن بڵێ بابە هەر کەسێ قسەی کردی خۆ ناوکوژێ بۆ چێ گرێی ئەوەی زۆر موشکیلە یانی لە کۆڵان یاریەکە یەکێ گۆڵی لێ بکات یەکسەر دێتە ژوورێ ڵێ دایکە تەواو دایکە. ئەی دە ئێ بڵێ بابە گیان ڕۆناڵدۆ و میسی گۆڵیان لێ کردوە خۆ تۆ چی گۆڵت لێ نەکەن تۆ مناڵێکی نۆ ساڵانی و زۆر ئیعتیادیە تۆ گۆڵ لەوان ئەکەی ئەو گۆڵ لە تۆ ئەکا مەرج نیە هەموو کاتی ئێمە بیبەینەوە مەرج نیە هەموو ئەو لەوانەیە هەموو شتێک ئەبێ هەموو جارێ ئەو بیباتەوە هەموو شتێ بە دڵی ئەو بێ و بۆ ڕوون کەیتەوە بڵێ وا نیە ژیان بەم شێوە نیە دۆڕانی تیایە و بردنەوەی تیایە. هەندێک جار تۆی بیتەوە، هەندێک جار ئەوانی بێنەوە، هەندێک جار تۆ دەرەجەی بەرزێنی، هەندێک جار ئەوانە یەنن، ئیتر ئەبێ ئەمانە هەمووی حسابی بۆ بکەیت و جۆری پەروەردەکە و شێوازەکەتان ئەونگە نازی مەیەنێ و شتی بۆ جێبەجێ مەکەن ئیشەڵا چاک ئەبێ کێشەی نابێ. کاتمان نەما ئێمەش کۆتایی پێین چی بکەین. بەڕێزان ماوەی بەرنامەکەمان لێرەدا کۆتایی هات تا هەڵقەی داهاتوو تا بەرنامەیەکی تر خودای گەورە پشتیوانی هەموو لایەک بێ خواتان لەگەڵ.